جا خۆ بە حەزە بۆ خوشکی منە، بە حەز و مەزاج ئینسانە یا قانون هەیە پەیوەندیەکان ڕێکەخا. تۆ نەچووی لە دادگا تەڵاق دراوی، دادگا نەفەقەی بۆ نەبڕیویتەوانێ، ئەوە نییە لەم پیاوەیە سەنگن، خۆ لە تۆی ناسەنگن، ئەوە نییە مەسرەفیەکە. ئێ بە چ حەقێک تۆ یەی ئەم ڕێگریاکەی؟ خوشکی من، من ئەو کە داوای کردووە بەڕاستی راپۆرتێکیان نردووە، دیارە لەوێ باسی کردووە کە لەگەڵ ئێمە دانیشتوین و ئاگاداری حاڵەکەتان، داوای راپۆرت لە منەکەن. با پێوە بڵم خوشکی من، ئەم قسانەی جەنابت دێکێ هیچ سوودی نییە، تازە ڕابردوو بۆ ئێمە ناگەڕێتەوە. هەزار قسە بکەی لە مەحکەمە ئەمەنگت وەزنی نییە. تۆ ئیلا مادەم بەڵگەت نییە ناتوانی بیسەلمێنی، ئەبێ ئێستا ڕێگری نەکەی. چۆن ئەچێ بۆ لای باوکی بە هەمان شێوە بچێ بۆ لای نەنک و باپیری. ئەگینا ئەو کاتە بەڕاستی من ناچارم ڕاپۆرتە نووسین. من ناتوانم ڕاپۆرتێ بنووسم دژی بڕیارەکانی دادگا بێ، دژی بەرژەوەندی مناڵەکان بێ. ڕاستیەکان چی ئەیڵێین؟ یعنی تۆ ئێستا بە کەیفی خۆت و بە مەزاجی خۆت لەبەرەوە ڕقێ کۆنە ڕقێکی هەیە بەرامبەر ئەم خەس و خەزورەت، ئەتێ مناڵەکانیان بەوە ئازاریان بەی مناڵەکان نەبینن. کەواتە لێرە تۆ تووشی کێشابی خوشکی من، ئەگەر هەیە دووبارە پێداچوونەوە بە بڕیارەکەیا بکەن، کێڵێ دادگا سبەینێ لە تۆی ناسەنێتەوە بیاتەوە بەوان، ئەگەری زۆر هەیە. کاک دکتۆر من چاوەڕوانیم راپۆرتی جەنابتم، دادوەر پێویتم چاوەڕوانی راپۆرتەی کاک دکتۆرین، بگەڕێتەوە لامان، ئەگەری هەیە لی بسێنەوە بیانەوە لای من. کاک خالید گیان ئێمە نامانەوێت ئەویش بێ بەش بێ. ئێستا تۆ ئەو زوڵمێک لە دایک و باوکی تۆکە، ئێمەش نامانەوێت بینەوەی و زوڵمێ لەو کرێویش دایکە مناڵ جەرگێتی و مەحکەمەش یاوێتیەوە، چکە زانین لەو تەمەنە پێویستی بە دایکی هەیە، زیاتر بە سۆز و خۆشەویستی دایک لە ماڵە هەیە، شووی نەکردوێتەوە، دیار هەموو مەرجەکانی تیا بۆیە دادگا لای ئەو هێشتوێتیەوانێ. خوشکە بە ڕێزەکەم ئێستا تۆ بێ مڕاجعەیەکی خۆت بکەی، ئەگینا مناڵەکانی لێ سەنگنەوە. چی بکەم؟ چۆن لێم وەرەگرنەوە؟ من بەبێ مناڵەکانم ناتوانم بژیم، هەرچیەکیش دەکەم لە بەرژەوەندی مناڵەکانمە بەخوا. نەخێر ئەمە لە بەرژەوەندیان نیە خوشکی من، وەڵا لە بەرژەوەندیان نیە، عاجز مەبە. تۆ مناڵەکان خۆیان حەز دەکەن، من قسەم لەگەڵ مناڵەکان ناکرد، ئەڵێ زۆر زۆر باپیر و ننکمان خۆشەوێ، زۆر زۆر باشن بۆمان، کاچین بۆیە خواخوامانە هەر نێینەوانێ. ئەو ناڵێ نایەمەوە بەلای تۆ، بەس ئەڵێ بەدەست ئێمە بووە هەر لەوێ ماینەوانێ. ئێ باشە تۆ ئێستا ڕێگری لێکەی سبەینێ دادگا خۆ بە قسەی تۆ نییە، ڕقت لە باوکێتی و ڕقت لە خەسوو خەزووتە، مناڵەکە بانگەکەن. ئێ مناڵەکە ئەڵێ من باپیرم خۆشەوێ، ئەڵێ نەنکم خۆشەوێ، ئەڵێ حەزەکەم چم بۆ لایەت، ئەڵێ هیچ زەرەرێکی لە من نەیاوە، بەعەکسەوە من مرتاحم، چیم چیم. ئێ ئەم هەموو قسانە ئەکەن. ئێ باشە قابیل ئەم حاکمە ئەم هەموو یاسایی لە بەردەمایە ئەڵێ نە با دایکەکە ڕێگری و لێ بکا، شتی وا چۆن نەبێ؟ ڕێ بە مناڵەکەیان بچێ بۆ لای کەسوکاری. ئێ تۆش لەم لاوە ڕێگری لێ بکە، یانی بی بە بەربەست لەبەردەم تێرکردنی حەز و ئارەزووی مناڵ، لەبەردەم هەر تەسیلی ڕەحمە هەرچیەکی پێڵێوانە. کەواتە لێرە ئیلا یەک قەرارە لەبەر دەستی تۆیە، ئەویش ئەوەیە دادگا چی و تۆ خوشکە بە ڕێزەکەم ئەوان هەمووی جێبەجێ بکرێ. ئەگینا بە پێچەوانەوە من بە حەقت بۆیە ئاخر جاری ئەمە سێم جارە وابزانم کە لەگەڵتانە، بۆی ڕاپۆرتەکە پێشەوەی بنووسین بۆ دادگا منم شتانی تیا بنووسین چکە لە ساڵحی تۆ نییە. ئینجا کەیفی خۆتە، من هیچ زەختێک زۆریەکم لەسەر تۆ نییە، بەڵام شتەکانە بۆ ڕوونەکەمەوە. ئەو کاتە عەکسە بێتەوانێ، ئەو کاتە دادگا لەوانەیە ڕێگری بکە هەر ئەسڵەن بیش بێ لای تۆ، ئەیەن بە باوکیوە یەن بە ماڵە خەزورانە، بەڵام لە هەمان کاتشە لەوانەیە ڕێگری و لێ بکەن، چونکە ئەم شتانە هەمووی هەیە، بەڵگە هەیە. مناڵەکان فعلەن ئەڵێ دایکمە وامان لەگەڵەکە، دایکمە وامان لەگەڵەکە، تۆ خۆشەوە بە دەمی خۆت دەڵێی، لەو لاشەوە نایەڵی هەر ئەسڵەن ژن بێنێتەوانێ ژیانێکی نوێ دەست پێ بکا. خوشکی من ژیان چۆن وا ڕوا بەڕێوە؟ باشە دکتۆر گیان، من ئەڕۆمەوە ماڵەوە لەگەڵ دایکم و باوکم و پارێزەرەکەشما قسە ئەکەم بزانم چێ بێ، من بەبێ مناڵەکانم ناتوانم بژیم. جا خوشکی من خۆ هەموو کەس مناڵی خۆی خۆشەوێ، بەڵام ئەی باشە بە پرسیاری تۆ بکەم، تۆ دایکی بەبێ مناڵەکانت ناتوانانی بژی، ئەی باوک چۆن بەبێ مناڵە ژی، ئەی نەنک و باپی چۆنە ژی؟ تۆ توانی لە کەس و لە دایک و باوکی خۆتی مەنعەکەی؟ خوشکی من ئەتوانی مەنعیکەی؟ ئەی بۆ لەوانیشی مەنعەکە ئەتوانی؟ بۆ دایک و باوکێ حەزەکەم مناڵەکە ببینن، جەرگیانە، جەرگی جەرگیانە، مناڵی تۆیە، تۆی تیابینەوە، یادگارە ئەنوا ڕفتارە مناڵاکە کۆپی دووەمە، مناڵی تۆیان بیرەکەوێتەوە. ئێ ئەمە هەمووی ئەی خۆی ژیان چییە؟ خۆی هەرەوەی خوشکی من. تۆ ئێستا بە ناحەق بە مەزاجی خۆت خوشکەکەی من، خۆزگە قانون لە پاڵ تۆیا بوایە، خۆزگە یاسا پشتی بگریتە، بەخوا هەموو یاسا و دادگاکان دژی ئەم بۆچوونەی تۆن. چونکە تۆ بە مەزاجی شخصی خۆتە، یعنی شتێک نییە یاسایە لە پشت بێ بڵێ بەڵێ. وەڵا وەختێ بۆچی یاوێنێتەوە بە تۆ؟ چونکە زانیویانە لەم تەمەنەیان مەسڵەحەت و بەرژەوەندی مناڵەکان لەوەیە لای تۆ بمێنێتەوە، بۆ نایان ناوە باوکی خۆ باوکێتی، خۆ ئەو نەفەقەشیەکە. بەڵام ئێستا بەم با بڵێن ڕێگریی تۆ بەم ڕفتارە و بەم شەڕە جنێ و بەم مینە ینی دادگا سبێنێ بیرەکاتەوە ڵێ باشە ئێمە بۆ ینی بڕیاری تەڵاق و لێک جیابوونەوەمانە چونکە ئەم ژینگەیە پێش تەڵاقەکە لە نێوان ئەم ژن و پیاوە دایمەن کێشە هەبووە دایمەن شەڕ هەبووە لە بەرژەوەندی مناڵەکان نەبووە. بۆیە مناڵانە نەفەوتێن ئێستا لێک جیابوونەتەوە ئێ باشە تۆ دوای لێک جیابوونەوەش هەمان ژین جا کەواتە کە تۆ حەستان بەم کێشانە هەبووە ئێ مناڵەکان بۆ جیابوونەوە بە هەر لە خێزانەکە بمان شەڕتان کرد وەکو ئێستا.